لیژنەی فەتوای عێراق دوای وەرگرتنی ڕای نوێنەری سیستانی ڕایانگەیاند، بۆ خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا بۆ ماوەیەکی کاتی هاوڵاتیان دەتوانن لە ماڵەکانی خۆیاندا نوێژی هەینی بکەن. هەروەها نوێنەری سیستانیش دەڵێت، پێویستە هاوڵاتیان گوێ بە ڕێنماییەکانی لایەنە پەیوەندیدارەکان بگرن. هەرچەندە لە هەرێمی کوردستاندا تا ئێستا هیچ حاڵەتێکی تووشبوون بە ڤایرۆسی کۆرۆنا تۆمار نەکراوە، بەڵام سەرۆکی یەکێتی زانایانی ئاینی ئیسلامی کوردستان دەڵێت، پێویستە هاوڵاتیان ڕەچاوی ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی بکەن و چەند ڕێنماییەکیش دەخاتەڕوو. پێویستە هەوڵ بدەن لە کۆڕ و کۆبوونەوەکان بە تایبەتی لە کۆڕ و کۆبوونەوە کۆمەڵایەتیەکانی وەکو پرسە یان ژن مارەکردن یان ئاهەنگەکانی بووک گواستنەوە ئەوانە زۆری لێ کەم بکەنەوە و نەمان گوتوە قەدەغە بکرێ بەڵام کەم بکەنەوە و هاوڵاتیان خۆیان پارێزن چونکە ئەم پەتایە پەتایەکی زۆر زۆر ترسناکە ڕۆژ بە دوای ڕۆژ بەرەو زیادبوون ئەچێ، بۆیە ئێمە لە پێناوی پاراستنی سەلامەتی هاوڵاتیان و پاک و خاوێن ڕاگرتنەوەی کوردستان لە دووری لەم نەخۆشیە پێویستە بە هەموو شێوەیەک پابەندی ئەو ڕێنمایانە بین کەوە هەم مامۆستایانی ئاینی ئەیدەن هەم لە مزگەوتەکانە دەرەچێ. ئەندامێکی لیژنەی فەتواش لە هەرێمی کوردستان دەڵێت، ئەو کەسانەی نەخۆشن یاخود بەتەمەنن و نەخۆشییان هەیە، دەتوانن بەشداری لە نوێژی جەماعەت نەکەن، بەڵام بۆ نوێژی هەینی تا ئێستا هیچ بڕیارێکیان نەداوە و دەشڵێت، پێویستە هاوڵاتیان خۆیان بپارێزن لە شوێنە قەرەباڵغەکان. خۆپارێزی بە گوێڕایەلی بۆ ئەو ڕێنمایانەی پزیشکە بەڕێزەکان دەری دەکەن ئێمە پابەند بین پێی و کۆبوونەوە و کۆڕ و کۆبوونەوە کەم کەینەوە بۆ نمونە پرسەکان ئەگەر خاوەن پرسە ئەمڕۆ پێویستە سنجی فراوان بیتن هەوڵی ئەوە نەدا کە گلەی لە خەڵک بکە و ئەگەر بکرێ پرسە بە تەلەفۆنێ بە لە ڕێگای مۆبایلەوە بکرێ باشترە تەنانەت هاتن بۆ نوێژی مزگەوتەکانیش بۆ جەماعەت بە تەحدید دەکرێ بەهۆی بوونی نەخۆشی یاخود بوونی عوزرێک ترسە هەر شتێکە دەکرێ لە جەماعەت خەڵکانێک بە پێی توانا دواکەوی بەڵام دەربارەی بابەتی جومعە ئێمە تاکو ئێستا سوپاس بۆ خوا لە هەرێمی کوردستان پێویست بەوە نەبووە کە فتوایەک بدرێتن دەربارەی نوێژی هەینی نوێژی هەینی تاکو ئێستا هەر کردومانە و ئەگەر بارودۆخەکە بەو شێوەی ئێستا بی هەر ئەنجامی دەدەین. تا ئێستا هیچ حاڵەتێکی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان تۆمار نەکراوە، بەڵام مامۆستایانی ئاینی ئامۆژگاری هاوڵاتیان دەکەن کە خۆیان بپارێزن و بە لەبەرچاوگرتنی ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی گرنگە و یەکێتی زانایانیش ڕێنمایی بە سەرجەم مزگەوتەکان بڵاوکردۆتەوە بۆ پاکوخاوێنی و خۆپارێزی لەو ڤایرۆسە. ڕێناس عەلی کوردستان 24، هەولێر.